الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلقه محمد الأمین وعلى آله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. السلام علیکم و رحمة اللە و برکاته. بەڕێزان لە دەرسی ڕابردوو هەر لە کتابی منهاج الطالبین و عمدة المفتین ئی ئیمامی نەوەوی ڕەحمەتی خودای لێبیتن باسمان لە مقدمەی ئیمامی نەوەوی کرد. ئەمڕۆ بە ئیزنی خوای گەورە دەچینە سەر کتاب الطهارەتی. دیارە ناونیشانەکە کە بە کتاب الطهارە دەست پێ دەکاتن، دێینە سەر ئەوەش بزانین بۆ زانایانی بەڕێز لە فقها بە طهارە دەستیان پێ کردووە. کتاب بۆ بەیانی ئەحکامی الطهارەتی. کتاب لغەتەن لە زمانی عەرەبی بە مانای الضم والجمع دێتن، یانی شتێک ئەگەر کۆ بکرێتەوە ئەوە پێی دەگوترێت کتاب. دەفەرموون، کتبت کتبا و کتابە و کیتابا اذا اجتمعوا یان اذا خط بالقلم لما فیه من اجتماع الکلمات والحروف. بۆیە کاتێک کە دەبینی پیتەکان کۆ دەکرێتەوە وشە دروست دەبی، دوای وشەکانیش چ دروست دەبیتن؟ جوملە، ڕستە دروست دەبیتن. هەروەها کتاب لە ڕووی ئیستڵاحەن، زاراوەی زانایان، دەفەرموون اسم لجملە مختصە من العلم، ناوێکە بۆ کۆمەڵێک کە تایبەتمەندە لە زانستێک. ئینجا جار وەها هەیە لە دوای ئەو کتابەش بە باب یان بە فەسڵی تریش تەعبیر لێ دەدەن. یعنی کەواتە سەرەتا ئەمە چمان هەیە؟ کتابمان هەیە. دواتر لەوی کسکەتر دەبێتە چی؟ دەبێتە باب، لەوی تش بەرەو خوارتر دەبێتە چی؟ دەبێتە فەسڵ، لە دواتریش دەبێتە مەسئەلە، دواتریش دەبێتە فەرع. یەعنی بەو شێوازە زانایان هاتوونەتە خوارەوە. باب چیە؟ باب بە هەمان شت ئەوەیە کەوا دەبینی لە ڕووی زمانەوانی ما یتوصل منه الی غیره، هەموو دەرگایەک لەو دەرگایانە بەهۆی ئەو دەرگایە ئەتوو داخلی دەچیتە ناو ژوورە بۆ ئەو شوێنەی کەوا مەبەستە. بە هەمان شت باب اسم لجملە مختصە من الکتاب ئەویش بە هەمان شت بۆ کۆمەڵێک شت لە کتاب کە بەکاردێ، بەڵام باب دائما مشتملە علی فصول غالبا. کەواتە کتاب لەوی چی لە خۆی دەگرت؟ بابی لە خۆ دەگرت. باب چی لە خۆ دەگری؟ فصول، فصل لە خۆ دەگری. فەسڵیش هەر ناوەکەی لە ڕووی زمانەوانی یعنی فەسڵ کردن، یعنی حاجزێک گەر هەبێ لە نێوان دوو شت پێی دەگوترێ فەسڵ. ئەوەش بە هەمان شت فەسڵ چی لە خۆی دەگری؟ مەسائیل لە خۆی دەگریتن. کەواتە لێرە ئیمامی نەوەوی ڕەحمەتی خودای لێبی عینوانەکەی بە ناونیشان کتاب الطهارەتی. لێرە ئەگەر سەیر کەین کتاب لێرە چیە؟ خەبەرە بۆ موبتەدایەکی مەحذوف کە تەقدیر دەکرێ هذا کتاب الطهارة. ئینجا وشەی الطهارە بالفتح مصدر، وشەی الطهارە مصدرە چاوگە لە فعلی طهر بفتح الهاء وضمها والفتح أفصح، بە تەهوڕە دەخوێندرێتەوە و هەروەها بە تەهەڕەش دەخوێندرێتەوە، بفتح الهاء وضمها، بەڵام زانایان دەفەرموون والفتح افصح، فەسیحەکە کامەیە؟ فەتحەکە، تەهەڕە. هەندێک لە زانایانی بەڕێزیش هەستاون جیاوازیان کردووە لە نێوان الطهور دەگەر الطهور یەعنی بالضم الطهور و الطهور بالفتح، با بزانین هیچ جیاوازیان هەیە لە مدلولە. ابن اثیر دەفەرموێ الطهور بالضم یەعنی التطهر الفعل کارەکەیە، الطهور یەعنی کارەکەیە کە تو پاککردنەوەیەک دەکەیت. ئەدی الطهور بالفتح دەرێ الماء الذی یتطهر به ئەو ئاوەیە کەوا پێی پاک دەکەیتەوە. کەواتە الطهور فعلەکەیە بەس الطهور ئەو ئاوەیە کە ئەو شتەی دەتەوێی پێی پاک دەکەیتەوە هەروەکو الوضوء و الوضوء بالفتح والضم الوضوء بە ئاوەکە دەگوترێ کە دەستنوێژی پێ هەردەگری. الوضوء فعلەکەیە ئەو ئیشەیە کەوا ئەتوو دەستنوێژ هەردەگری. هەروەها الطهارة لغة النظافة والخلوص من الأدناس پاککردنەوەیە لە چ؟ لە پیسایی، جا دوو جۆر پیساییمان هەیە، حسیمان هەیە، مەعنەویشمان هەیە. حسیەکان ئەوەیە کە دوور لە ئێوەی بەڕێز ئەو پیساییانەی کەوا هەیە دواتریش بابێکمان هەیە باب النجاساتی دێینە سەرێ باسی دەکەین ئەوە دیارە ئەوەی کە بە چاو دەبینی پیساییە ئەوە حسیەکەیە ئەدی مەعنەویەکە مەعنەویەکان دەرێ کالعیوب گوناه یقال تطهر بالماء وهم قوم یتطهرون ئەوە یتنزهون عن العیب کەواتە حسیەکە دەگەر مەعنەویەکە حسیەکە بە پیساییەکە دەگوترێتن دوور لە جەنابتان و ئەویتر ئەوەیە کە ئینسان خۆی بپارێزی لە عەیب یان لە گوناح. لە ڕووی شەرعەتیا ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لەسەر بێ دەفەرموێ الطهارة فهي رفع حدث هەرگرتنی حەدەثێک ئێستا دێینە سەر ئەم مصطلحانە ان شاء الله باس دەکەین یەک یەکیان ئەو ئیزالة نجس هەرگرتنی حەدەث، حەدەث ئەوەیە یانی شتێکی نوێ بەسەرت داهات بیتن یان نەجاسەتێک کەوا شتێکی پیسی کەوا هەبیتن ئینجا دەفەرموێتن ئەو ما فی معناهما ئەوەی کە لە مەعنای ئەوانە دابیتن وعلى صورتهما لەسەر شێوەی ئەمانە بیتن. مەعنای رفع الحدث وەکو چیە ئەوەیە کە بە تەیەموم دەکرێ. تەیەموم کردن بە خۆڵ رفع الحدث نیە مبیح للصلاة یانی ڕێت پێ دەدرێ کەوا تو چی بکەی کاتێک کە ئاو نەبوو نوێژ بکرێتن یا شتێک کەوا دەست نوێژ لەسەروی ڕادەوەستیتن. هەروەها علی صورتهما وەکو بۆ نمونە غوسلی غوسلە سوننەتەکان والاغسال المسنونە یان دەست نوێژ نوێ کردنەوە چونکە تو کە دەست نوێژ نوێ دەکەیتەوە ئەوە ڕەفعی حەدەث ناکەیت بەڵکو چ دەکەی مەعنای ڕەفعی حەدەث لێرە دروست دەبتەوە چونکە تۆ دەست نوێژت هەیە تەنها نوێ دەکەیتەوە تووشی حەدەث نەبوو یان دەست نوێژەکەت نەشکاوە تەنها نوێکردنەوە یان غوسلی دووەم و سێیەم، غوسلی یەکەم کە واجبە ئەوە نەئە بەس ئی دووەم و سێیەم ئەگەر بتەوێ بۆنمونە ڕۆژی جومعەیە ئینسان موسوڵمان هیچ جەنابەتێکی لەسەر نییە دەیەوێ بۆ ئەو سوننەتە جێبەجێ بکاتن کاتێک کە ئەو غوسلە لە خۆی دەردەکاتن ئەوە ئەو فی معناهما وعلى صورتهما ئه ئینجا با بێن سەیر کەن ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بیتن و غەیری ویش دائما کە دەست پێ دەکەن لە عیبادات بە کتاب چ دەست پێ دەکەن؟ بە عیبادات جار یەکەم دەست پێ دەکەن وەنیە؟ هەمووی وایە بڕۆ کتوبی فقی سەیر کە لە سەرەتا عیباداتە دواتر دەست سەر معاملات بۆ لە عیبادات یعنی دەست پێ دەکەن چونکە عیبادات کە لێرە بە پێشیان خستیە تقدیمها لها على المصالح الدنیویە کەواتە تۆ معاملات چیە مەسڵەحەی دنیاویە وەنیە بەس عیبادات ئوخرەویە کەواتە دائیمە مرۆڤ دەبی چ بکاتن ئوخرەویەکان پێش بخا بە پێش دنیاویەکان هەروەها ئەوە ئیمتیثالیشە دەتوانین برێن تطبیق کردنی ئەو فەرموودەی پێغەمبەر و درودی خوای لەسەر بێ کە عەبدوڵڵای کوڕی عومەر ڕەزای خوای لێ بێ دەفەرمێ، پێغەمبەر درودی خوای لەسەر بێ فەرموویتی، بنی الاسلام علی خمس شهادة ان لا اله الا اللە و ان محمدا رسول اللە ئینجا و اقام الصلاة و ایتاء الزکاة و صوم رمضان والحج ئەگەر سەیر کەین بە چ دەستی پێ کرد؟ شەهادە، بەڵام شەهادە بۆ لە کوتوبی تەهارە باس ناکرێ لە کوتوبی فقهی باس ناکرێ؟ ئەو مەوضوعێکی تایبەتە لە کوتوبی عەقیدە زانایان لەوێ بە تەفسیلی باسی دەکەن. لەبەرئەوەی فقهیش تەبیعەتی وایە ئەوەی کە تەعەلوقی هەیە بە ئەفعالی موکەلەفین یعنی ئەوانەی کە تۆ دەیکەیت عەقیدە زیاتر لایەنی چیە؟ بیروباوەڕە، بۆیە لە کتوبی عەقیدە زیاتر باسی ئەو ڕوکنە دەکرێ، دووەم ڕوکن کە لە دوای ئەو دێ پێی دەگوترێ چی؟ اقام الصلاة، نوێژە. بۆیە کاتێک کە نوێژی دێتە سەرێ، ئەتوو ئەگەر بتەوێ نوێژی بکەی یەک لە مەرجەکانی نوێژ کە دواتر سەر دێینە سەرێ باسی دەکەین چیە؟ ئەوەیە کەوا دەبی ئینسان چ بیتن؟ پاک بیتن وەنیە؟ ئینجا وقدموا الطهارة لأنها مفتاح الصلاة. چونکە طهارە چیە؟ کلیلی نوێژە، التی هی عماد الدین، کە نوێژ عماد الدینە. لە ناو طهارەش ئەمە دێین سەیر دەکەین طهارە بە چ دەکرێتن؟ پاککردنەوە بالماء، ئەوە ئاو ئەسڵە. ئەدی خۆڵ، تراب، ئەوە فەرعە. یانی هەتا ئاو هەبی تۆ تەیەموم نیە. ئینجا فقدمت احکام المیاه لێرە باسی شەهادەتەین نەکرا، ئەوە گوتمان لە مەسەلەی عەقیدە لەوێ باس دەکرێتن. ئینجا ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ قال اللە تعالی وانزلنا من السماء ماء طهورا لە سوڕەی فورقان لە ئایەتی 48 ئەو ماء یعنی مطهرا چونکە ئێمە دوو جۆر ئاومان هەیە، ئاوێکمان هەیە پێی دەگوترێت طاهر، ئاوێکمان هەیە پێی دەگوترێت مطهر. طاهر ئیسمی فاعیلە، بۆ خۆی پاکە، بەس مطهر پاککەرەوەشە. چۆن ئەمە صالحمان هەیە مصلیحیشمان هەیە، صالح بۆ خۆی صالحە، لەوانەیە بۆ خەڵک صالح نەبێ، صالح بۆ خەڵک صالح نەبێ، بەس مصلیح نەخێر. کەواتە ئەمڕۆ مە پێویستمان زیاتر بەچی هەیە؟ زیاتر ناڵێن بەس ئەوە بە مصلح هەیە، پێویستمان زیاتر بە مصلح هەیە. ئێ کەواتە لێرە خوای گەورە فەرمووی طهورا، نەیگۆ طاهرا و نەیگۆ مطهرا، وەنیا؟ کە دەرێ طهور کەواتە هەردووکی دەگری، هەم پاکە هەم پاککەرەوەشە. بۆیە هەندێک لە زانایان دەفەرموێن ئەو ئاوە پێ دەگوترێ الماء المطلق. ئەوە دینە سەرێ ئیشاڵە باسی دەکەین. دەرێ بۆ ئیمامی نەوەوی بەم ئایەتە دەستی پێکرد، وافتتح بهذه الآیە، دەفەرمێ تبرکا وتیمنا بإمامه الشافعی رضی الله تعالی عنه. لەبەر ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی لە سەرەتای کتابی ئوم ئەویش بەچ دەستی پێکردیا؟ بەو ئایەتە دەستی پێکردیا. ئەوەش وەکو بەرەکەتێک تەیەمونێک بە ئیمامی مەزهەبەکەیان خۆی کە ئیمامی مەزهەبی ئێمەشە ئیمامی شافعی بەو دەستی پێکردیا. و ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە هەموو کتابێک کە تێتە سەر لە سەرەتا ئایەتێک دێنی یان حەدیثێک یان ئەثەرێک دێنی، ئەوە وەکو مەنهەجی خۆی. بەڵام ئیمامی نەوەوی لێرە وای نەکردیە، بەس لێرە نەبیتن دەرێ اختصارا، اختصارا. بەڵام لێرە کە دەستی پێکردی بەس دەستی پێکردیا بەو ئایەتە دەستی پێکردیا. ئەوە باسیشمان کرد گوتمان ئاو ئەسڵە لە ئالەتەکەی، چونکە تەهارە بە چ دەکرێت؟ بە ئالەتێکە، ئەو ئالەتە چییە؟ کە ئاوە. بەدەلەکەشی چییە؟ گوتمان خۆڵە یان ئەو بەردێک کە ئینسان ئیستینجای پێ دەکاتن. لێرە پرسیارێک دەکرێت دەرێن باشە بۆ بە ئایەت دەستی پێ کرد؟ چونکە خۆ ئایەتەکە بەڵگەیە وەنیە؟ چ کاتێک بەڵگە باس دەکرێ؟ دەبی مەدلولەکە بی دواتر دێتە سەر دەلیل وەنیە؟ بەڵام ئەو بە دەلیل دەستی پێ کرد. دەرێ بۆ دەلیلەکەی بە پێش مەدلولەکەی خست، کاتو هەر کاتێک لە هەر مەسئەلەیەک ئەگەر بێ عنوانی مەسئەلەکەی دێنی دوای حوکمەکەی باس دەکەی دوای دێتە سەر بەڵگەکەی. ئەوە بەر لەوەی بچێتە سەر مەدلولەکە حوکمەکەی سەر بە چ دەستی پێ کرد؟ بە ئایەتەکە دەستی پێ کرد. دەفەرموێ لەبەر ئەوەی دەستی پێ کرد استدلالا بە چ کە یانی بۆ نموونە ئیستدلالی پێ نەکرد و لێرە کە بە بیدایەت دەستی پێ کرد تبرکا و تیمنا کما مر ئەوە کە باسمان کرد و هەروەها بأن هذا الدلیل من القواعد الکلیە المنطبقە علی غالب مسائل الباب ئەو ئایەتە قاعیدەیەکی کولیە لە زۆرینەی ئەو بابانەی کە لەناو تەهارەی هەیە شمولیان دەکا. بۆیە پێشی خست. دەفەرمێ والدلیل اذا کان بهذه الصفە ئەگەر دەلیلیش بەو صیفەتە بیتن ئەوە تقدیمه اولی دەبی پێشی بخەیت. ئینجا دەفەرمێ یشترط لرفع الحدث والنجس یشترط لە دیارە لە ئیمامی ڕافعی لە کتابەکەی خۆی لەوێ دیارە بە بە لا یجوزوی بەکارهینایە، بەڵام لێرە ئیمامی نەوەوی بە شەرتی بەکارهینایە، یەعنی ڕەفعی حەدەث و لابردنی پیسایی بە مەرجە کە لای بدەی، بە چی لای بدەی؟ ئیلا بە ئاو. شەرتیش ئێوەی بەڕێز دەزانن شەرت لە ڕووی زمانەوانی یانی العلامە نیشانە، لە ڕووی ئیستڵاح ما یلزم من عدمه العدم ولا یلزم من وجوده وجود ئەگەر دەست نوێژ نەبی نوێژ ناکرێ ئەوە مەرجە، بەڵام ئەگەر دەست نوێژ هەبوو مەرج نییە کەوا نوێژ هەبیت، ئەوە مەرج بەخۆ تەبیعەتی مەرج تەعریفەکەی ئەو هەیە بە مەرج داندراوە بۆ هەڵگرتنی بۆ لابردنی یان بۆ لابردنی حەدەث. لێرە ڕەفعی بەکارهینا لرفع الحدث نەک ئیزالە، چونکە ئێستا دێینە سەر ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ نووسیتی لرفع الحدث والنجس، نەجەسی عەتف کردی لەسەر چ؟ لەسەر حەدەثەکەی، بەڵام بە چ فعلێک؟ بە فعلی ڕەفع وەنیە؟ ئێستا باسی دەکەین ڕەفع لێرە بە ینی تەعبیر لێدان بە ڕەفع لە بۆ حەدەث ئەوە. ئەوقەعترە، کاریگەرترە لەوەی ماناکەی زیاتر ڕوونتر و چاکترە، هەرچەندە ئەگەر بێ و ئیزالە بی ئیزالە حەقیقەتە ئەوە مە چیە مەجازە مە ئەو مەجازە لێرە یانی بەهێزترە ئەبلەغترە وەک ئەوەی کە لە حەقیقەتەکەدا هەبیتن. ئینجا الحدث، حدث لە ڕووی زمانەوانی یانی الشیء الحادث یانی شتێکی نوێ شتێکی پەیدابوو. وفی الشرع لە ڕووی شەرع چیە؟ انه امر اعتباری یقوم بالاعضاء ئەوەیە کە ئینسان ئەو عەزایەکانی کە مەتلوبە ئەو پێنج شوێنانەی کە لە دەست نوێژ مەتلوبە ئەتوو بێی لە دەست نوێژا جێ بەجێی بکەی دەبی چی بکەی؟ هەر بسی ڕەفعی دەکەی یانی بۆ نمونە ئەو ئەمرە ئیعتیباری کە بۆی داندراوە بەو پێنج عەزایانەی کەوا لە سەرتە لای بدەیت تاوەکو چی بکەی؟ تاوەکو نوێژەکەی پێ ئەنجام بدەیت ئەوەش ناکرێت تەنها بە چ نەبێت؟ تەنها بە ئاو نەبێ. چەند جۆر حەدەثمان هەیە، حەدەثمان هەیە ئەسغەڕە، ئەو کە بێ دەست نوێژیە، حەدەثمان هەیە متەوەسیتە، ئەوەی کە مەسەلەی جیماع یان هاتنە خوارەوەی منی ئەوە خۆشوشتنە، غوسلە، حەدەثی ئەکبەڕیشمان هەیە کە پێی دەگوترێ الحیض والنفاس، بۆ ئەوە گەورەترە چونکە ئەوە دەبی انقطاع الدم بی پاشان خۆشوشتنیش بی. شتێکی زیاترە ها ئەوی تر بەس دەست نوێژە ئەویت کە غوسلە ها ئی سێمیان دەبی انقطاع الدم بی و لە مەزهەبی ئیمام شافعی باسمان کرد لە دەرسی ڕابردوو گوتمان دەبی چش بکا دەبی خۆش بشوات ئه ئەوە رفع الحدث لابردنی بێ دەست نوێژی والنجس ئەو عەتفە هەندێک لە زانایان دەفەرموون ولو عبر بالازالة ئەوە ئەولاتر بوو یعنی وازالة النجس نەجەس چیە؟ نەجەس یەعنی لە ڕووی زمانەوانی شتێکی دوورخراوە، لە ڕووی شەرع یەعنی شتێکەوە پیسە ناکرێ نوێژی پێوە بکرێتێن. جا ئەمە وشەی نەجەسمان هەیە بفتح الجیم و نەجیسیشمان هەیە بکسر الجیم. النجس یەعنی ئەو شتێک کە بە زاتی خۆی پیسە. لە زاتی خۆی چیە؟ پیسە. ئەدی نەجیس بالکسرە دەرێ ئەو شتەیە کەوا پیسایی بەسەردا هاتیە یانی خاوێنە پیس بووە بەس نەجەس بە فەتحەکە چیە؟ هەر لە ئەسڵی خۆیدا پیسە. کەواتە بۆ لابردنی بێ دەستنوێژی و لابردنی پیسایی پێویستمان بە چ هەیە بە مەرج داندراوە؟ ماء مطلق دەبی ئاوێک بی ئەو ئاوە موتڵەق بیتێن یانی ماوە بێ باقی عەلا چ عەلا ئەسڵی خیلقەتیه لەسەر ئەسڵی خلقەتەکەی خۆی مابێتن و ئەوسافەکانی ئاو ئاوی موتڵەقیش سێ وەسفی هەیە یەکەمیان نە تامی هەیە نە ڕەنگی هەیە نە بۆنی هەیە ئەوە ئەسڵی خلقە و ئەوسافەکانی کە ئاوە کە دەرێ بە چ ئەمە ڕەفعی حەدەث و ئیزالەی نەجەس دەکەین ماء المطلق کە وشەی ماء ی بەکارهێنا چ چووە دەرێ؟ تراب چووە دەرێ. تراب مبیحە رافع نییە هەڵگر نییە بەڵکو ڕێت پێ دەدا کە تو چ بکەی؟ نوێژەکەی بکەی لە کاتی نەبوونی ئاو یان خۆ خاوین کردنەوە جاروا ئینسان لە شوێنێکی چۆلاییە دەبینێ هیچی لە کن نییە پیسایی شتیوە بە بەرد خۆی خاوین دەکاتەوە. ئینجا لێرە کە باسی بۆ باسی ئاو کرا بۆ شتێکی تر نەبوو یعنی ئینسان تەهارەتی پێ بکاتن. هەندێک لە زانایان دەفەرموون ئەوە تەعەبودە خوای گەورە داینایە و نازانین لەبەر چیە ئێمەش ملکەچین بەو ئایەتە هەندێکیان هەیە دەڵێن نا لەبەر ئەوەی ئاو تەبیعەتی الرقە واللطافەی نەرمونیانی تێدایە ئاو لەبەر هەندێ دەکرێتن ئینسان خوای پەروەردگار کە ئاوی داناوە شتی تری دا نەناوە کەواتە بۆ هەڵگرتنی بێ دەست نوێژ و لابردنی پیسایی بەمەرجە چ بکرێ ئاوێکی موتڵەق وهو دێ تەعریفی ماء المطلق دەکاتن الماء المطلق ما یقع علیه اسم ماء پێی بگوترێ چی؟ پێی بگوترێ ئاو بلا قید بەڵام هیچ قەیدێکی نەبی ئێستا بۆ نمونە ئەمە شەربەتمان هەیە لە چ چ پێک دێ؟ لە ئاو لەو عەسیڕەی کەوا لێی دروست دەکرێ ماستاومان هەیە چامان هەیە وەنیا ئەوانە هەمووی لە ئاو پەیدا دەبی وەنیا بەس هیچیان ئاویان پێ دەگوترێ هیچیان ئاوی پێ ناگوترێتن دینە سەر باسی دەکەین ان شاء الله کەواتە لێرە کە دەرێن بلا قەیدین یعنی بەس بە تەنیا ئاوی پێ بگوترێ باشە ئەدی دەگون ماء البحر چییە؟ ماء الب ماء البئر ها دەڵێن ئەو قەیدانە لازم نییە، قەیدێکی لازم نییە، چونکە ئاوەکەی لابا پێی دەگوترێ ئاو. ماء الکوز ها ئەوەی لەناو کوپی ئاو هەیە، دێن ئاوی کوپە بەس ئاوەکە بینە دەرێ. قەیدەکە نامینێ وەنیە ئەو قەیدە لازم نییە. بەڵام وەرە ماء الوردی ئەو ئاوەی کە لە گوڵ دروست دەکرێ وەنیە دەتوانی برێ وەڵا ئەوە جیاوازە ناکرێ ئەوە قەیدەکەی خۆی هەیە و قەیدەکەش دێن کە باسی دەکەین جا هەندێک دەفەرموون احتراز من المضاف كماء الورد یان موصوف هەوڵە قەیدەکە نابی وەسف بی وەکو ماء مستعمل ئاوێکی بەکارهاتوو وەشتی تریش باس کراوە لێرە ئایا پێویست دەکا برێن بلا قید لازمین لێرە هەندێک لە زانایان دەفەرموون پێویست بەوە ناکاتن ئەو قەیدە لازمەی لە بۆ بینیتە گۆڕێ. جا ئەو ئاویش دیارە ئەوەی کە لە ئاسمان خوای گەورە هینایتە خوارەوە چ و چیە؟ ئەوەی کە لە ئاسمان دێتە خوارەوە سێ شتە، المطر باران، الثلج، البرد. حالوب ها؟ بەس دەکرێ ئینسان بە بەفرێ دەست نوێژ بسوە؟ بە زاتی بەفرەکە نا دەبی بەفرەکە بتاوێتەوە دەکرێت بە مەسح دەکرێت کێشەی نییە چکە مەسح بەسیا تەڕبوونە بەس ئەویت کە دەبی ئاوی لەسەر بڕوا ئێخۆ بەفرە سەری ناڕوا. هەندێک ئیمامی نەوەوی لە مەجموعە دەفەرمێ ئەگەر هات و جەوەکە گەرم بوو یان لاشەکەت گەرم بوو زوو بەفرەکە لەسەر تاواوە بووە ئاو ئاو لەسەری ڕۆیشت ئەوە ڕێی پێ نادرێ بۆیە دەفەرمون المطر وذوب الثلج والبرد ذوب یعنی توانەوە نارێ الثلج و بەڕەدی بەبێ قەیدەکە بەبێ ئەوەی باس ناکا و ئەوەی لە زەویش کەوا خوای گەورە ئەو نیعمەتەی بە ئێمە داوە چار ئاون ماء العیون کانیەکانە آبار بیرەکانە انهار ڕووبارەکانە بحاریش بەحرەکانە ئەوە ئەوانە پاکن. ئینجا ئێستا زانیمان بۆ هەڵگرتنی بێ دەستنوێژی و لابردنی پیسایی پێویستمان بە ئاوێکە ئاوەکە موتڵەق بیتن تەنها ئاوی پێ بگوترێتن هیچ قەیدی تری نەبیتن. ئینجا دەفەرمێ فالمتغیر ئەگەر هاتوو ئەو ئاوە گۆڕابیتن ئەو ئاوە گۆڕابی بە چ گۆڕابی؟ بە شتێک ئەو شتە بمستغن عنه یانی ئەو ئاوە ئیستغنای لێ دەکا پێویستی پێ نیە. هیچ ئاوێک هەیە پێویستی بە شتەکان نەبیتن؟ ئەه یانی ئاو هەیە پێویستی بە هیچ شتێک نەبیتن؟ واضح نیە بشيء مستغن عنه یعنی دەکرێ ئەمە ئەو ئاوە لەو شتەی بپارێزن یعنی ئاوەکەی جیاواز کەینەوە سە بۆ نمونە مەسەلەی خۆڵ وەنیا دەکرێت ئاو لە خۆڵی جیاواز کەیەوە کە پەیدا دەبی تەبیعەت لە ناو بیر هەر چار دەورەی خۆڵە لە کانی هەر خۆڵە لە ڕووبار ئێوە هەر چەند هەموو خۆڵی یعنی ئیستغنا ناتوانین لە خۆڵ بکا وەنیا ناتانی ئیستغنا لە خۆڵ بکە ئێستا دێنە سەر باسەکە ان شاء الله کەواتە ئاوێک ئەگە گۆڕدرابی بە شتێک مستغنین عنه ئەو ئاوە دەتوانی لێی بپارێزی یان پێویستی پێ نییە ئەو شتە چیە؟ طاهر مخالطە یانی گۆڕدراوە بە چ گۆڕدراوە؟ بە شتێک کە ئاوەکە پێویستی پێ نییە بەڵام شتەکە پاکە وەکو چی؟ کە زەعفەرانە کە زەعفەرانین زەعفەران زانین چیە ها؟ بینیتانە نەوا گوڵێکە دائیمەن بچێتە نا ئەو ڕەنگەکەی چ لێ دەکا؟ زەرد دەکا وەنیا؟ ئێ بەڵێ گوتمان بۆ نمونە ئەو ئاوە گۆڕدراوە بە شتێک ئەو ئاوە پێویستی پێ نییە بەڵام ئەو شتەی کە ئاوەکەی گۆڕیوە شتێکی پاکە وەکو نمونەش وەکو زەعفەڕان یان بۆ نمونە ملح ئەمە دوو جۆر خوێمان هەیە خوێکمان هەیە جەبەلی پێ دەگوترێ ئەوە لە بەر دروست دەکرێ نازانم بینیوتانە یان نا کە ڕەنگیشی جیاوازە ملحێکەمان هەیە بەحری پێ دەگوترێ ئێ ئاوی لە ناو ئاو دروست دەبیتن ئەوەی کە لە بەر دروست دەکرێت جەبەلیەکەی پێ دەگوترێتن ئەو نەوعە ئاوەکەی دەگۆڕی دەستکاری دەکاتن بەڵام ئەوەی کە لە لە زاتی ئاو دروست دەبی ئەوە هەر پاکە پیس نابیتن ئەوەش ان شاء اللە دینە سەرێ باسی دەکەین کەواتە ئەگەر ئاوێک گۆڕا بە شتێک کە ئەو ئاوە پێویستی پێ نەبوو بە شتێکی پاک ئەو شتە پاکە وەکو نمونەی زەعفەڕان ئەو کاتەی چ لە ئاوەکە دەکات دەرێت تغیرا گۆڕان بەسەر ئاوەکەی دادەینێ یمنع ڕێ دەگریتن ڕێ لە ناوەکەی دەگری کە چی پێ بڵێی اطراق اسم الماء ئەو کاتی ناتانی پێی بڵێی چێ ئاوێکی مطلق ئەو کاتی پێی دەڵێن چێ ماء زعفران لەبەر چی چونکە ئاو تازە باسمان کرد چەند سیفەتی هەبوو سیفەتی ڕەنگەکەی چ لێ دەکا گە زەعفەرانی کە دەنایە لا دەبا کەواتە ئەو کاتێ تان پێی برەو ئاوێکی مطلقە پێی ناگوترێ. هەرچەندە زەعفەڕانیش لە زاتی خۆی چیە؟ پاکە، پیس نیە. دەفەرموێ غیر طهور ئەو ئاوە پاک نامینێتن. وان کثر ئەگەر هاتوو زۆریش بیتن. لەبەر چ؟ دەفەرموێ لفقد الاطلاق باضافته الی مخالط چونکە ئەو کاتی دەبی برێی ماء و زەعفەڕان بەس مائی بەتەنیا پێ ناگوترێتن. جا زانایان دەفەرموون گەر کەسێک سوێندی خوارد سوێندی خوارد لو حلف لا لا يشرب ماء فشرب متغيرا بزعفرانە سوێندی خوارد گوتی ئاوی ناخۆم دواتر چوو ئاوێکی خوارد دەست ئاوەکە بەچ گۆڕابوو زعفران دەفەرێ سوێندی ناکەوێ لەبەرەوەی ئاوی پێ ناگوترێ ئاوی پێ ناگوترێت. ئه. کەواتە زانیمان ئەگەر هاتوو ئاوێک گۆڕا بە شتێک ئەو شتە مستغنی بوو عنه ئاو پێویستی پێ نەبوو بەڵام شتەکە پاک بوو بەڵام چی لە ئاوەکەی کرد ئاوەکەی گۆڕا ناوی ئاوەکەی ئا ماء مطلقی نەهێشت کردی ئەو شتێک کە تێکەڵی بۆ وەکو ماء و زەعفەران ئەو کاتی ئەوە چی ئەو ئاوە طهوریەتی نامێنێ بەس طاهر دەبی مطهر نامێنێ عینابتە پاک کەرەوە بەڵام پاکە. پاکە بە هەمان شتە. شەربەتیش ئاوێکە ڕەنگێکە تێ تێ دەکەیت و ڕەنگە و هەم تامە و هەم ڕەنگەکەی دەگۆڕی و تامەکەی دەگۆڕی ها چی لەسەر دەمینێ ئاو ئەو کات هیچی نامینێ نە تام نە ڕەنگ نە ها بۆ بۆنەکەی مەگەر بۆنەکەش زاروا هەیە کە هەندێک هەیە بڕەک بۆنیشیان لێ دێتن ها کەواتە هەر سێ سیفاتەکەی چ لێ دێتن نامینێتن کەواتە هەر شتێک گەر بەو نەوعەی گۆڕا ناوی موتڵەقی ئاوی نەهێشت ئەو ئاوە تەهوڕیەت لەدەست دەداتن. بەڵام ئەوە تێکەڵی پاک بووە ئاوەکە بە تاهیڕی دەمێنێ بەڵام موتەهیر نییە. ئێجا دەفەرمێ ولا یضر هەروەها تغیر هەروەها زەرری نییە ئەگەر هاتوو گۆڕانکاریەکی کچکە بکاتن لا يمنع الاسم ئەگەر هاتوو ناوەکەی لێ نەستینێ. ئاوە ناوەکەی چیە ناوی ئاوی مطلقی لێ نەستان وەکو چی؟ حەدیثێکمان هەیە کە ئیمامی ئیبن ماجە دەگێڕتەوە و حەدیثەکەش صەحیحە، ئوم هانی دەفەرموێتن پێغەمبەر درودی خوای لەسەر بێ دەگەر مەیمونەی دایکی ئیمانداران خۆی دەشوشت من اناء واحد فی قصعة فیها اثر العجین عجین ئەوەی چ پێ دەرێن هەویر ها ئەثەری هەویری هێشتا پێوە مابوو بەس ئەو ئاوەی کە دەچوە ناوێ لی ئاوی موتلەق ناوەکەی لێ ناستاند ئاوەکە هەر دەما ماء المطلق هەر دەما بەڵام ئەگەر هاتوو ئەثەر نەبا عەجین بایە چی لێ دەکرا ئەو کاتی ئاوەکە نەدەما بۆیە دەفەرمی ئەگەر هاتوو گۆڕانکاریەکی کچکە بیتن بەڵام ناوی اسمی مائی مطلقی لێ نەستینیتن ئەوە هەر بە طاهر هەر بە طهوری دەمێنێتەوە هەروەها ولا يضر في الطهارة بالماء هەروەها زەرەر بەو پاکیە ئەو ئاوەی ناگەیەنێ ئەو ئاوە متغیر بی گۆڕانکاری بەسەردا هات بی بمکث، مکث یەعنی مانەوە، مانەوەیەکی زۆر، ئاو هەیە لە هەندێک شوێن دەبینی زۆر دەمینێتەوە حەتا ئەگەر گۆڕانکاریەکی زۆریش تێدا ڕووبدات و هەروەها ئەگەر هاتوو بگۆڕدرێ ئەوە یەک بە مانەوە دوو طین، طین دەزان یەعنی قوڕ ها قوڕی بکەوتە ناوێ یان طحلب، طحلب چیە؟ قەوزە قەوزە بەخۆی لە چێ دروست دەبی هەر بەخۆی لەوێ دروست دەبی ئاو دەتانی استغنای لێ بکە ناتانیت کەواتە ئەو جۆرە ئاوەش دیسان ئەگەر هات و گۆڕا بە شتێک مانەوەی ئەو لە زمانی عەرەبی پێی دەگوترێ الماء الآجین ئاجین ئەوەیە کە زۆر بمێنێتەوە ئاو ئەگەر زۆر ما بڕێک ڕەنگی دەگۆڕدرێ ها ئا جاران ما تامیش دەگۆڕێت جا زانایان دەفەرموون ئەگەر هات و ئاوێک گۆڕدرا بە چ گۆڕدرا بمکث بە مانەوە یان گۆڕدرا بە چ طین قوڕ یان طحلوب کە قەوزەیە بەڵام ئەوانە دەفەرمی ئەتو ناتانی لێی پارێزی قەوزە تەبیعەتی وایە لەناو ئاو شین دەبی قوڕ خۆڵ لە چێ هەیە لە دەوری ئاوەکەی هەیە ئاوەکە ناتانێت تو ئاوی لێ بپارێزی خۆ تو ئاو ناکرێت لەسەر کاشێ لەسەر کاشی شتی وامان نیە لەسەر بەردی بڕوا هەر دەبی هەر هەبی ئەو شتە ئە هەروەها وما فی مقره مقر شوێنی اقرار عندك کانی سەرچاوەکەی وەنیا وممره ڕێڕەوەکەی ئەوانە یعنی بۆ نمونە ئاوەکە لە لە ڕێڕەوەکەی کە دەڕۆیشت کبریتی لێ بوو یان زرنیخی لێ بوو یان نوڕەی لێ بوو کبریت ئەو دەزانە جەنابتان بینیوتانە وەنیا زرنیخ ینی باسی زرنیخ دەکرێت زرنیخ مادەیەکی سامە لە بۆ هەندێک شت بەکاردێتن ئەوە زرنیخەکە کە باس دەکاتن لێرە کە زرنیخین. زرنیخ مادەیەکی ئەڕزی بریقەدارە، ڕەنگەکەی دیارە کە تەماشای ئەو بەردەی دەکەیت، لە لایەنی طبی زۆر جار بەکاردێتن هەرا بۆ لەناوبردنی حەشەرات، لە کوردی وابزانم مەرگەمووشی پێ دەڵێن، مەرگەمووش، مەرگەمووش یان ژەهری کوشندە. ئه ئەوە زرنیخە. وە هەروەها النورە، نورەش ئەو بە حەجەرە کلسیەیە کەوا بۆ لابردنی مووش تیا بەکاردێتن. دەفەرمێ ئاو ناتانی لەوانە بپارێزیەت و ئاو لەوانە ناپارێزرێتن، چونکە ئەوانە عادەتیان وایە لە ڕێگایەکەیتی یان لە ناو مەقەڕ شوێنی ئاوەکە کە کۆبووتەوە کانیەکە بەخۆ لێیتی، ئەوا لەو حالەتانە ئەوانەش کاری گەریان نابێ، بەڵام زانایان باسی شتێکی تریان کرد دەفەرمێ ئەگەر هاتوو تەحلوبەکەت دەرهینا پارچە پارچەت کرد و فڕت داناوێ ئەو جارێ ئاوەکەی گۆڕی دەرەوە دەستی ئینسانی تێدایە مادام دەستی تودایەوە کارەگەری لەسەر تەهاڕەتی ئاوەکە دەکات لەسەر تەهوڕیەت دەکات. ئەگەر هاتوو بە دەستی ئینسان بوو بەڵام ئەگەر با لێی دا هینایە ناوێ جاروها دەبینی ئەو ڕوودەداتن سیولی ئاو دێتن ها دار و شتوا دەگە خۆ دەینێتن هەر ئەوەندە تو پێویست بە مدەیەکە ئەو ئاوە کە دەنیشتەوە بە هەر چا دەورەشی دار خڕبوویتەوە هەر شتێک خڕبوویتەوە ئەوە پاچی لە دەستی خۆ نادەن لەبەر ئەوەی چییە ئەوە لە مەقەڕ و لە مەمەڕی ئاوەکە ئەو شتانە وجودیان هەیە و پەیدا دەبن و هەروەها وەکەذا دیسان لا یضر فی الطهارە، تەهارەتەی ئاوەکەی یەعنی پاکی لە دەست نادا، متغیر بگۆڕدرێتن بمجاور، مجاور یەعنی چیە؟ لە تەنیشت ئاوەکەیە، کعود و دهن، عود ئەو نوعە دارێکە کە بۆنی لێ دێ لە بۆ بخوری شتوای بەکار دێتن، یان چەوری، حتی دەفەرمێ ئەو عود و ئەو دهن ئەگەر مطیبینی لە بۆ بۆنیش بەکار بێن، هەروەها کافور، کافور وەکوو سابوون جا لە وەخت خۆی بۆ مەسەلەی مردی شتوا بەکار دەهات وەنیە؟ دەفەرمێ کافورێکی بەڵام کافورەکە ساڵ بیتن سەڵب یانی قایم بیتن ئەگەر هات و گۆڕدرابوو بەهۆی مجاورەکەی ئەوەی کە لە تەنیشتیتی کە داری عودە یان دۆن ئێستا چەوری فڕەدە ناو ئاوێ چ لێ دێ خۆ لە ئاوێ ئەوە ناکات وانی دەکەوتە سەری تافی بێ دەگوتێ وەنیا دەکەوتە سەرەوە ئەوە یعنی شی نابتۆ شی مادام شی نابتەوە کاریگەری لەسەر پیسی ئاوەکە نابێ ئەو بتراب ولو مستعملا حتا خۆڵەکەی کە ئەگەر هاتوو گۆڕدرابوو بەهۆی خۆڵێک ئەو خۆڵە دەفەرمێ طرح چ لێ کرابیتن فڕە درابتە ناویش ئەوە جیاوازە لێرە ترابی چ لێ کردەوە زۆرە تراب جیاوازە لەبەر چ ترابی جیاواز کردەوە تەحلوب و ئەویت کەوە نەبوو تەحلوب دەرت هینا پارچە پارچەت کرد فڕت داناوە ئاوەکەی گۆڕی ئەوە تەهوڕیت لە دەست دا بەس خۆڵ وەنیە لەبەر چ خۆڵ وەنیە چونکە ئەسڵی خۆڵیش لەگەر ئاو هەردووکیان چنە هەردووکیان متطهرن هەردووکیان تەواوکەری یەک و متطهرن کەوا لە کاتی نەبوونی ئاو دەکرێ ئینسان اعتماد لەسەر خۆڵ بکا و تەیەموم بکاتێن ئەوە لە چ ڕەئیەک دەفەرمێ فی الأظهار کەواتە ئەوانە ئیسمی مائی موتڵەق هەر دەمێنێ، هەر بە موتڵەقی دەمێنێ، ئەگەر هاتوو لە ڕێگایەکەی کبریتی تووش بوو، ئەگەر هاتوو ئەو دارە عوودەی کە بە بۆنە تووشی بوو، ئەوانە کاریگەری لەسەر ناوی ئاوەکە ناکا، هەر ماء المطلق دەمینێ، ئەوە علی الاظهار. ئەدی ظاهر؟ دەرێ یضر. باسمان کرد بیرتان مابوو ها؟ ڕەئی اظهر و ظاهر ها؟ اصح و صحیح ها؟ لە ڕەئی دووەم دیارە هەیە دەفەرموێ کاریگەری لەسەر دەبیتن. بەڵام لێرە کە باسی طرح کرا یەعنی فڕە درا یەعنی دەستی چ بی؟ دەستی مرۆڤی تێدا بیتن نەک بەخۆی کەت بێتە ناوی. ئینجا دێینە سەر مەسەلەیەکی تر پێی دەگوترێ ئاوی مشەمەس. یعنی ئەو ئاوەی کەوا گەرم بۆ بەچێ بە خۆر ڕۆژ حکمی چیا ویکڕه المشمس حکمەکەی چیا مەکروها مەکروها لە ڕووی چێ دەر استعماله في البدن في الطهارة وغيرها بەڵام تنزیهان ئیمامی شافعی لە موسنەدەکەی خۆی لە پێشەوامان عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ نەقل دەکا دەفەرمێ ئیمامی عومەر ڕەزای خوای لێ بێ کە انه کان یکره الاغتسال به پێی مەکروه بە خۆی بشوا بە چێ؟ بە ئاوی مشەمەس. هەروەها ئیمامی دارەقوتنی لە سونەنەکەی خۆیدا لە عائیشەی دایکی ئیمانداران دەگێڕتەوە بە مەرفوعی دێنیتەوە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم یانی ڕەفع کراوە ئەو حەدیثە بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم بەڵام ئەم فەرموودەیە دەفەرموون لاوازە ضعیفە قیلێش کەشمان هەیە دەرێ لا یکڕە ئەو لا لا یکڕە مەکروه نییە هەر ناو مەزهەبی شافعی بۆیە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ ئەو لا یکڕەی بە صواب دانا یعنی ڕەئی صواب لە مەزهەبی ئیمامی شافعی لا یکڕە مەکروه نییە واختاره المصنف هەروەها لە شەرحی مهذبا لەوێش انه الصواب بە صوابیش داندراوە. لە تەنقیحا الصحیح المختار یانی ئەو ڕەیە کە لا یکراه. بەڵام زانایان دەفەرموون ئاوی مشەمەسە بەڕێزان دەفەرموون دەبێ یەک چەند مەرجێکیان بۆ دانا دەبێت لە وڵاتێک بی کە شوێنەکە گەرمایی بی زۆر گەرم بی و هەروەها لە کاتی گەرماییش کە دەکە هاوین ها و هەروەها لە ناو ئینایەک بێ ئەو ئینایە منطبع بی منطبع ئێستا نوحاس چ پێ دەرن مس تەبیعەتی وایە گەر گەرم بوو چ دەردەکاتن؟ شتێک دەردەکا لەسەری خڕ دەبتەوە موادێکی کیمیایی دەردەکا وەنیا؟ دەفەرمی ئەوە کاریگەرە بەڵام زێڕ و زیو دەرەو کێشەیان نییە لەبەر جەوهەری ئەو دوو شتە خاوێنە. بۆیە زانایان چەند مەرجێکیان بۆ داناوە و ئەوەش حەز دەکەم جەنابتان وەکو ڕەئی مەزهەبی ئیمامی شافعی ئیمامی موزەنی لە موختصەرەکەی خۆیدا لە لا جلدی یەکەم لاپەڕە 9 لە ئیمامی شافعی نقل دەکات دەفەرموێ ولا اکره الماء المشمس الا من جهة الطب تەنها لە ڕووی تەندروستیەوە مەکروهە لە ڕووی چی؟ تەندروستی، لەبەرئەوەی ئیمامی عومەر بە مەکروهی داناوە و فەرموویەتی انه یورث البرص چ پێ دەرن بەرەکی ها بەڵەکی بلاو دەکاتەوە دەبتە هۆی وەڵی خەریکە برێ حکومی وەردەگری ها تاچیش وایە ئەو ئاستەش پلێتە پلێتەش هەر ئەو دەگاتە ئەو ڕادەیە کەواتە لە ڕووی تەندروستی کێشەی هەیە لە ڕووی تەندروستی بۆی ئاوی مشەمەس لێرە بە مەکروه داندرا. هەروەها مەسەلەیش کەمان هەیە والمستعمل ئاوی بەکارهاتوو و الماء القليل المستعمل في فرض الطهارة ئەگەر هاتوو لە فەرضی طهارە یعنی لە چ لە غوسلەی یەکەم یان لە دەستنوێژ هەرگرتن نەک نوێکردنەوە نا زانایان باسی ئەوەیان کردووە حتا وەکو دەفەرمێ قیلێک هەیە دەفەرمێ ونفلها ئەگەر هاتوو ئەو ئاوە موستەعمەلە ئی سوننەتەکانیش بی، ئی غوسلی دووەم و سێیەم، یان ئی نوێ کردنەوەی دەستنوێژیش بی، بە هەمان شت دەفەرموون، ئەوانەش حوکمی تەهوری لە دەست دەدان، تەهوری یەعنی چیە؟ موتەههیریان نابی، تاهیرن بەس موتەههیریان نامینێتن، غیر طهور فی الجدید، لە جدیدی ئیمامی شافعی دەفەرموێ ئەوانە طهور نینە. لەبەر چێ دەرێ سەلەفی صالح ڕەزای خوایان لێ بێ ئەوانە دائیمەن پیس نەبوو، ئەوە دیارە مائی مستعمل پیس نیە نەجەس نیە وەنیا بری ئەندامی لاشەت پیس بکات، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتێک کە جابری کوڕی عەبدوڵڵا نەخۆش بوو سەردانی کرد دەستنوێژی شوشت ئەو ئاوەی کە برن ئی ئاوی دەستنوێژی پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم بەسەری داکرد چونکە غێر ئەگەر پیس بایە نەدەکرا وەنیا کەواتە تاهیڕە کێشەی نییە بەڵام لێرە دەفەرموون زانایانی شافعی دەفەرموون ئەگەر بێ و سەیری کەن وکانوا مع قلة میاههم لەگەر ئەوەی غێر ئەوان لە شوێنێک دەژیان لە سەحرا بوو وەنیا ئاو زۆر کەم بوو لەوێ بەڵام نەمان بیستوە ئاوی بەکارهاتوویان کۆ کردبتەوە. کە ئاویش نەبووە چونکە گە ئاو نەبی ئینسان مەجبورە وەنیا دەرێ لەگەر مەجبوریش ئاوی بەکارهاتویان کۆ نەکردەوە بڵێن کاکە با کۆی کەنەوە لە دەست نوێژیش تر چ بکەین چونکە پێویستمان دەبی ئەوە سەحرایە ئاومان نیە ئاو بەشی خواردنەوە ناکاتن چۆن بۆ تەهارەت و بۆ شتی تر بەکاربینین بەڵکو چیان کردێ تەیەمومیان بەکارهینایە ئێ گەر وابایە ئاوی مستعملەکانیان کۆ دەکردەوە لە دەست نوێژی دووەم و یان سێیەم و لە کاتێک گەر تووشی حەدەث بان پێیان هەڵدەگرت، بەڵام کە دەرێ نەیانکردیا ئەوە مانای ئەوەیە ئەو ئاوی موستەعمەلە تەهوریەت لەدەست دەدا یانی موتەههیر نامێنێتێن. لە ئەوە فی الجدید لە قەدیمەکەی ئیمامی شافعی انه طهور لوصف الماء لە قەدیمەکەی دەفەرموێ طهورە یانی موستەعمەل چیە؟ طاهرە و موتەههیریشە. بەڵام وە لێرە جەدیدەکە مادام هات قەدیمەکە زانایان دەفەرموون لەسەری ناڕوون ئاگادار بن. ئه. ئەوا زانیمان ئاوی بەکارهاتوو لە فەرزی تەهارەت، لە فەرز نەک لە نەفل نا، قیلێکیشمان هەیە دەرێ فی نفلها وەنیە؟ ئەوە چیە غیر طهور یەعنی پاک و پاک یەعنی پاککەرەوە موتەهیرەکەی تەهوریەت لەدەست دەداتن کە موتەهیریەکەیە لە جەدیدی ئیمامی شافعی. هەروەها فإن جمع ئەگەر هەستان ئاوی مستعمل کۆکراوە لە قەولی جەدیدەکەی ئاوی بەکارهاتوو کۆکراوە ئینجا کە کۆکراوە فبلغ قلتین گەیشت بە چێ؟ دوو قولە. قولە لە زمانی عەرەبی بە شتێک بە جەڕەیەک دەگوترێت کە بەدەست هەر بگیرێ. یعنی حەجمەکەی وابی بەدەست. بتوانی هەر بگیرێتن. ئێ دەفەرموون وەزنەکەی لە مقابلی چەندە؟ لە مەذهەبی ئیمامی شافعی هەرچەندە بە سەراحەت وەڵای ئەیز یعنی کە لە دووش گەڕام خلاف هەیە بەری دقیق ئەوەندەیە ئەوەندە یعنی ڕەئیەتی ئەوم نەدیتەوە بەڵام والله عالم مقداری قلتین 191 لتر و 250 غرام یعنی بەرمیلێک کەم 9 لتر تقریبا ها ئەجا ئەوە نە ئەو دوو قلەیەوە ئەو کاتی دیارە ماشەڵیان لێ جڕەکان ئەو کاتی دیارە توانیان هەبووە بەس ئێستا کەس توانایی نیە ئەو هیمەتە نەمە ئێ بخۆی قەلە ئەقل لەهۆ یعنی ینی هەری گرت بەدەستی بۆ لە قولە ڕاهاتیە ئێ ئەگەر هاتوو ئەو ئاوە ئاوی مستعمل کۆ کراوە گەیشتە قولەتین یعنی گەیشتە 191 لتر بەسەرەوە فەتەهور پاک دەبتەوە نا نا هەردووکی بە هەردووکیان 191 ئا بە هەردووکیان نەکەنە 200 کا چەندێکی 300 ڕوە بە هەردووکیان کاکە باشە ئا ئێ ئینجا ئەگەر هاتو ئاوی مستعمل کۆکراوە گەیشتە قلتین مقدارەکەی فطهور فی الأصح ئەوە بە صحیح بە لە ئەصح ئاگادار بن باشە فی الأصح لەبەر چ؟ چونکە لأن النجاسة اشد من الاستعمال چونکە ئاوی بەخۆی پیس ئەگە گەیشتە قلتین و هەروەها گۆڕانکاری تێدا نەبوو خاوین دیار بوو ئەوسافەکانی بە خاوین دادرێ سزای ئاوی مستعمل ئاوی مستعمل خۆ وەکو نەجیسش نییە خاوینە ئه کەواتە لێرە دەب لە قەولی ئەسەحا بە تەهور دادەندرێ دیارە لە سەحیحا بە تەهور داناندرێتن لە قەولەکەی تر ئینجا دەفەرمێ ولا تنجس قلتا الماء بملاقات نجسین لێرە نەجیس بوو نەجیسمان گۆ پیس کرا گوتمان نەجس شتەکە بەعینی خۆی پیسە بەس نەجیس کە پیس کرا خاوێنە بەس پیس کراوە نیە ئە ئەگەر هاتوو ئاو گەیشتە دوو قولە 190 لتر زیاتر پیس نابی بەچە پیس نابی بملاقاتی نەجس ئەنێ گەشتێکی پیسی پێکەت ئەلێرە بە بەڵگەی چ پێغەمبەر درودی خوای لەسەر بێ دەفەرموێ اذا بلغ الماء قلتین لم يحمل الخبث ئاو ئەگە گەیشتە دوو قولە پیسی هەر ناگری یعنی پیس نابیتن بەڵام لێرە زانایان دەفەرموون کە دەرێ لم يحمل الخبث یعنی ئەگەر هاتوو ئەوصافی ئاو نەگۆڕا یانی سێ وەسفەکە چونکە تۆ حەتا ئەگەر لە قولەتێن کەمتر بوو ئەدنا پیسایی بکەوتە ناوێ دەگۆڕێەوە سەیری وەسفەکانیش ناکەی بەس ئەگە گەیشتە قولەتێن بەسەرەوە ملاقاتی کرد بە شتێکی پیس ئەو کاتی سەیر دەکەن هیچ وەسفەکانی گۆڕا یان نەگۆڕایە ئەگە هیچ وەسفی نەگۆڕابوو ئەوە خاوێن حساب دەبیتن بە طهور دادەندرێ فإن غيره ئەگە ملاقاتی کرد بە شتە پیسەکە دەفەرمێ فنجسون ئەو کاتی چی لێ دێتن؟ پیس دەبی ئەوە بالاجماع زانایان کە باسیان کردووە. ئه فإن زال ئەوە گەیشتە ئەو ڕادەیەی پیس بوو ئەگەر هاتوو پیسیەکە ڕۆی فإن زال تغیره ئەو گۆڕانکاریە تامی گۆڕابوو ڕەنگی گۆڕابوو بۆنی گۆڕابوو وەنیە؟ ئەگەر هاتوو ئەو گۆڕانکاری یەک لەو گۆڕانکاریانە زالە نەما بەڵام دەرێ بەچێ نەما بنفسه چۆن یعنی بەخۆی؟ ئەوەیە کە مرۆڤ دەستی تێدا نەبی دەبین ئاوەکە لە شوێنەکە مایتەوە کە مایتەوە بای لێیدا خۆر لێیدا ئەو دەکا بنفسه ئەو جارەی سەیرمان کرد ئەو وەسفەی کە پیس بوو بۆ نمونە بۆنی دەهات بۆنەکە نەما ئێستا ڕەنگی گۆڕدرابوو ڕەنگەکە نەما تامی گۆڕدرابوو تامە گۆڕاوەکە نەما دەرێ چی لێ دێ ئەوکاتی بە نەفسی خۆی گۆڕا ئێستا دێینە سەری باس دەکەین ئەگەر هاتوو گۆڕدرا خاوین بەوە ئاوەکە خاوین بۆ بە نەفسی خۆی کە تازە بەو نمونانە باسمان کرد یان ئەو بیمائین بەس ئاوەکە چیە تەهور بە ئاوێکی پاک ئاوێکی پاک ئیضافە کرا سەری هاتە سەری بەس ئاوەکە چ بوو ئاوەکە پاک بوو لەو حالەتەی دەرێ چی لێ دێتن ئەوجارەی ئەگە ئینضمامی ئاوی ئەومان زیاتر بەسەر کرد تەهوڕە پاک دەبێت چونکە علە پیسیەکەی چ بوو تازە ئەوی کە هەبوو نامێنێتن ئەو زالە بمسکین. وزعفران. بەڵام ئەگەر هاتوو یانی ئێستا سەیر کەن بەخۆی پاک بۆوە پاک دەبی بە ئاوی پاک ئیضافە کرا چی لێ دێ ئەوجارش ئەویش پاک دەبتەوە. بەڵام ئەگە هاتوو بە میسک بە میسک هەستان ئەنی میسک تەبیعەتی میسک چ دەگۆڕی؟ بۆنەکەی دەگۆڕی وەنیا زەعفەران چ دەگۆڕی؟ ڕەنگەکەی دەگۆڕی وەنیا دەر ئەگەر هات و بەو شتانە گۆڕانکاری بدات فەلا نابیتن خاوین نابتەوە لە بەچ خاوین نابتەوە بەو شتانە بە مسک یان زەعفەران فەلا یعنی فەلا تەهورن تەهورنی ئەو کاتی خاوین نابتەوە چکە و کاتی نازانی ئایا ئەوسافی نەجاسەکە ڕۆیشت یان ئەوەتێ ئەو ئیضافەی کە هاتە سەرێ دایپۆشی پیسەکەی چ لێ کرد؟ دایپۆشی چونکە زەعفەران چی لێ دەکا؟ ڕەنگی دەگۆڕی میسک چی لێ دەکا؟ تامەکەی دەگۆڕی ئایا پیسیەکە نەما یان ئەوانە هاتە جێ ئەوی شاردەوە؟ ئەوە نازاندرێتن مادام نازاندرێت دەفەرموێ ئەو کاتی فەلا کەواتە فلا یطهر پاک نابێتەوە ئینجا دەفەرموێ وکذا تراب وجص فی الاظهر هەروەها وکذا ای لا یطهر ظاهرا اذا وقع علیه تراب جص یعنی جێس لە کوردەواری مە دەرێن جێس ها جێسی سپیکاری هەیە گێچ ها گێچ ها ئەوە هەمووی مشتەقاتە ئێ گێچ ئەشتانێک کەتە سەرێ دەفەرمێ بە هەمان شت وەکەذا هەروەها ئەگەر تراب و جسس فی الاظهری دیسان بە هەمان شت خاوین نابتەوە لەبەر چ خاوین نابتەوە چونکە دیسان تو نازانی وەسفەکەی نەما نەوسفە پیسیەکەی یان ئەوانە وەسفەکەیان داپۆشی نازانی ئێستا حەنە کە خۆر کەتە ناوێ ئاو چ لێ دەکا دەگۆڕێ وەنیە گێچ کەتە ناو ئاوێ چ لێ دەکا گێچا ئایا وەسفە پیسەکە نەما یان ئەوە دایپۆشی نازانی کە نازانی کەواتە فی الاظهر چی ئەوە ئەوە هەر بە پیسی دەمێنتەوە ئینجا ودونهما ئەگەر هاتوو ئاو کەمتر لە چ بوو؟ ودونهما ای والماء دون القلتین ئەگەر هاتوو کەمتر لە قلتین بوو ینجس بە چ گوتمان پیس دەبی؟ بالملعقە ئەو باسمان کرد هەر شتێکی پیس ئاو ئەگەر لە 191 لتر کەمتر بوو هەر پیساییەک دواتر ئیشاڵە دێنە سەر ئەنواعی نەجاسات باس دەکەین کەوتە ناوێ چی لێ دەکاتن؟ پیسی دەکاتن ئەوە لە بۆ مەفهومی ئەجا حتا دەفەرمێ تغیر ام لا بیگۆڕی و نەیگۆڕی کەمتر لە 191 لتر شتێکی پیسی بکەوتە ناوێ بگۆڕدرێ و نەگۆڕدرێ پیسە خاوێن نییە چونکە مەفهومی چ وەردەگری پێغەمبەر درودی خوای لەسەر بێ کە فەرمووی اذا بلغ الماء قلتین لم ينجسه شيء ئەگە گەیشتێ ئەدەگە کەمتر بوو کەواتە پیسی دەکات ئەوە پیس دەبیتن فإن بلغهما ئەدی ئەگەر هاتوو زیادی کرد ئەو جارەی ئەو دوو قولەتەینە زیاد کرا بە چ قولەتەین بوو کە قولەتەینەکە متجنس بوو قولەتەین بماء بە ئاوێک حتا وەکو دەفەرمێ ئەو ئاوە ولو نجسا ومستعملا ئەگەر هاتوو پیسیش بێ یان بەکار هاتووش بێ والحال أنه لا تغير ئاوەکە بدایەت چەند بوو کەمتر لە قولەتەین بوو چی کەتە ناوێ شتێکی پیسی کەتێ نەجاسەتێکی کەی دێ وەنیا چی لێ دێ گۆتمان چ بڕیار لەسەر دەدرێ ئەو ئاوە پیسە بەڵام ئەگەر هاتوو ئەو ئاوە زیاد کرا و جارەی زیاد کرا بە چ زیاد کرا بە ئاو بەس ئەو ئاوە لێ وەکو شاریحەکان حتا دەرێ ئاوەکە ئەگەر مستعملیش بی ئەگە ئاوەکە پیس بوو بەڵام حالی ئاوەکە چی لێ کرد لا تغیرە ئەو تەغیرەی کە هەبوو پیساییەکە چی لێ کرد نەیهێشت چونکە ئاوەکە لەبە چ پیسە ئەو کاتی گەیشتە پاش قولەتەین ئەمە حسابی دەکەین گۆڕانکاری دەکەین لە پاش قولەتەین سیر دەکەین گۆڕیتی یان نەیگۆڕیا لە پێش قولەتەین سیر ناکرێ شتێکی پیس کەت یەکسەر پیس دەبیت گۆڕیبی با تامی نەگۆڕیبی با بۆنیشی نەگۆڕیبی ئەگەر کەمتر بچیە لە قولەتەین بەپێی مەفهومی چ ئەو حەدیثەی پێغەمبەر درودی خوای لەسەر بێتن ئینجا دەفەرمێ والحال أنه لا تغير به فطهور ئەو کاتە مادام عیللەکە ڕۆیی کە پیسیەکە بوو کە قللەکە بوو قەلیلی بوو نەبوو پیساییەکەش نەما ئەو کاتی پاک دەبتەوە لێرە کە سەیر دەکەن دەرێ بماء دەبی ئاو بی نابی مائعاتی تر بی نابی غەیری ئاو شلەیەکی تر بیتن شەربەتە یان نازانم برێن ماستاوە یان چایە ئەشتانە نابی لێرە ئاو بەکار هاتووە ئینجا دەفەرمێ فلو کثر ئەگەر هاتوو زیاد کرا ئەو ماء کەمە، ئەو ئاوە کەمە، پیسە، زیاد کرا، چ زیاد کرا، بئیراد، بە تێکردنی، چ ئاو، ئەو ئاوە چیە، طهور، پاک بیتن. ئەی أورد عليه طهور، ئەوجارە زیاتری کرد، بەڵام زیادکردنەکەی چیە؟ لم یبلغهما، نەیگەیاندە دوو قلتین، کە نەگەیشتە دوو قلتین چارێ لم یطهر، پاک نابیت. با زیاتریش بکرێ پاک نابیت، چونکە کەمترە لە چێ؟ کەمترە لە قلتینی. قیلێکیشمان هەیە دەفەرمێت طاهر لا طهور، پاکە بەس پاککەرەوە نییە، ئەوە لە قیلەکەی تر. ئینجا دەفەرمێ ویستثنا، جیا دەکرێتەوە. لە چ جیا دەکرێتەوە؟ ئەو عیباڕەتە لەگەڵم بن بەڕێزان، ویستثنا من النجس، لە چێن دەرێ؟ ودونه ما ينجس بالملاقات، عیباڕەتەکەی ببینەوە لە چێن دەرا، ئەو عەتفە لە سەروێ دۆزیتانەوە؟ ها؟ ئه عیباڕەتەکەی بدۆزنەوە چونکە ئەوە لە سەوی عەتف دەکرێتێن، هەر دوو قەتی پێشە خۆیتی، ودونهما دوو سەتر پێش خۆی. ئه ئیستثنا لەوە دەکرێتەوە لەو نەجیسەی کاگەر هات و گوتمان هەر ئاوێک گەگەر نەجاسە دەگە کەمتر لە دوو قولەتین بوو پیسایی کەتێ پیس دەبی، ئیستثنا دەکەین و یعنی ئەو نەجاسەتەی پی جیا دەکەین و چی هان؟ مەیتەتون لا دەمە لەها، مەیتە مردارەوە بوو. جا هەیە چەقووی لەسەرە، هەیە چەقووی لەسەر نییە. ئێستا ئەوەی کە چەقووی لەسەر نییە بچی بیکوژی و برێەوە حەلال یەکەم حەلالە بی؟ حەلال نابی وەنیە؟ هەر بە مەیتە حیسابە. ئێ کەواتە مەیتەتەن، بەڵام ئەو مەیتێ دەفرمێ لا دەمە لەها، خوێنی نییە. چۆن دەزانی خوێنی نییە؟ دەرێ لە کاتێک گەر بتەوێ برینداری کەیت، مێشێک بینە برینداری کە خینی لێ دێ، بەس لە حالەتی حەیات ها، نەک لە مردی. مێشێکی مردی بینی بێی سەرەکەی لێ کە تۆ بزانی خینی لێ دێ یان نا، دەبی زیندوو بی. وەرە مێشێک بینا خینی لێ دێ یان نا؟ ئێ لا دەمە لەها عن موضع چەند دەرێ؟ جرحها، لە شوێنی برینەکەی. ئیما بأن لا يكون لها دم أصلا، ئەمە هەندێک لەو حەشەڕاتانەمان هەیە ئەسڵەن خوێنی هەر نییە. او لها دم لا یجری، خوێنی هەیە بەس خینەکە ناڕوا. ئێستا ماسی خوێنی هەیە یان نیتی؟ بەس دەڕوا ناڕوا وانە؟ ئه باسیان دێش دەکەن ان شاء الله. ئەو چیا مەیتەتون لا دم لها سائل، سائل ئەوە یعنی چیا؟ یعنی یسیل، یعنی بڕوێ. ئێستا مرۆڤ ئەگەر شوێنێکی بریندار بکرێ خوێن دەڕوا، حیوان هەر شتێک گیانلەوەرێک بینە شوێنێکی بریندار کە چی لێ دێ؟ خوێنی لێ دەڕواتن. ئە سائل کەوا خوێنەکەی یعنی لێ نەڕواتن، خوێنی لا دم لها سائل، خوێنی نییە کە لەبەری بڕواتن. لێرە هەندێک نمونەیان باس کە یەک لەوانە زنبور، زنبور یعنی زەنگە سۆرە ها، ئێ زەنگە سۆرەیە، زەرگەتەیە، ئێ عەقرەب دووپشکە، ئێ مارمیلکەیە، مێشە، ئێ ئەسپێیە، بەڵام دەرێن مار و هەروەها چ پێ دەنەویت کە ضفدع بۆق و هەروەها مشک، ئەوانە دەڵێن نەخێر ئەوانە نا. ئه کەواتە ئەگەر هاتوو یەکێک لەو مەیتانە کەتە ناو ئاوێک، ئەو ئاوە کەمتر لە قولەتەینیش بوو، کەمتر لە قولەتێن، چونکە گوتمان قولەتێن ئەگە کەمتر بی لە قولەتێن هەر شتێکی پیسی بکەوتێ چی لێ دێ؟ ئەوە ئیستسناء، ئەوەی جیاکەنەوە. شتێکی کەتە ناوێ ئەو شتە چیە؟ دەمی نییە، خوێنی نییە ئەسڵەن، یان هەیتی بەسیا لەبەری ناڕوا، ئەوە فلا تنجس، پیسی ناکات. بەڵام ئەوە پیسی ناکاتن، فلا تنجس، و هەروەها چ پیس ناکاتن؟ مائع. لێرە نەیگۆ ماء، ماء یعنی هەر شلەیەک بی، یعنی چا. ئێستا سبەینێ چایەک ئەگەر مێشک کەتە ناوێ پیسی دەکا؟ لە ڕووی شەرعە پیس نییە وانە؟ پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە حەدیثێک ئیمامی بوخاری دەژێر دەفەرمێ اذا وقع الذباب في شراب احدكم فليغمسه ثم لينزعه فإن في إحدى جناحيه داء والأخرى شفاء. ئێ باش ئەگەر پیس با پێغەمبەر صلی الله علیه و سلم دەیفەرموو دەیگۆ نوقمی کان ها، ئێ دیارە پیس نییە، چونکە کە تۆ نوقمی دەکەی چی لێ دێ؟ دەمری وەنیە؟ ئێ ئەگەر پیس بایە نەیدەگۆ نوقمی کەن، چونکە لە باڵێکی ئەگەر دەردبی باڵەکەی تری دەرمانە. بەس ئاگادار بن ها، زانایان دەفەرموون ئەوڕۆ کەتە بەرچاوم دەفەرمێ نەچنە گۆ ئەگەر بۆ نمونە ئەو شتە ئی خواردنی بوو ها، خواردنەک بوو لە پێشت. گلاسێک لەوێ داندرایە نە دەیخۆی نە عیلاقەت پێ مێشێژێ کەتە سەرت و بچی نوقمی کەی تری ئەو شتەی مەکە چکەوە تەعذیبە ئەو کاتی یعنی مەبنە هۆکاری کوشتنی حەشەراتێک کات و ئیشت پێ نییە چایەکت لە پێشە خەریکی خواردنیتی دەتوانانی بەپێی ئەو فەرمودەی نوقمی کەیت و بیخۆی فڕی دەی بیخۆی وەنیا بەس گلاسێک لەوێ نە دەیخۆیت و نە ئیشت پێ نە هیچ مێشێکی کەتە نایە باوچم وڵا نوقمی کەم یخت ئاوەکەش ناخۆی وەخت دەبتە تەعذیب کاکە ئەو گوناحە سبحان اللە یانی زانایان چەند بە جوانی باسی ئەو مەسالانەیان کرد چۆن دیفاعیان لە چ کردیا لە مافی تا ئاژەڵیش کردیا ها ئە کەواتە ئەوە ئاگادار بن کە مائع بی یعنی هەر شلەیەکە وزە هەر شتێک بیتن دروستە ئەگەر هاتوو ئەوی کەوتە ناوێ پیس ناکاتن علی المشهور لەسەر ڕەئی مەشهور بەڵام لەسەر ڕەئی ئەوەی تر دەفەرمێ ئەویش پیسی دەکاتن. وکذا فی قول هەروەها لە قەولێک نەجیسون بە پیس دادەندرێتن چ لا یدرکه طرف، طرف یەعنی چاو، یەعنی شتێک ئەگەر چاو نەیبینی پیساییەک بە لاشەت کەوت چاو نەیدیت، یەعنی تەشبیه نەبی حاشاکم پشکە میزێک دەفەرموون بە قەدەرای سەری دەرزی یەعنی تاکیدی ئەو پشکێکت بە بەو جلەی کە دەبەر دایە کەوت دەیگەڕێ نایبینیەوە ئێوە لە کچکەی نایبینیەوە نیە دەفر مادام چاو نایبینیتن لە کچکەی بە هەمان شت ئەوەش چیە ئەوەش ئەوە دەڵێ پیسە لەو قیلەی فی قەولین نەجیسون وەنیا حتا دەرێ ئەگەر چاویش نەیبینی بەڵام قلت و ئیمامی نەوەوی چ دەفەرموێ ذا القول أظهر مقابلەکەی أظهر والله أعلم اظهر یەعنی چیە؟ پیس نیە مادام چاو نایبینیتن هەندە کچکەیە پیس نیە ئەوە تو ینی زۆربەمان لەوانێت شەو حالەتی بین جارەوە لە شوێنێک دیسان تیکڕە میز دەکاتن ها پشکێک هەست دەکەی بۆت گەڕای تۆ بە جەسەدت کەوتووە بە جلکت کەوتووە بەڵام نایبینیەوە هەندە کچکەیەوە نیە چونکە گەر ببیندرێ دەبێت چی لێ بکەی دەبی بشورێ بەس نایبینیەوە هەندە کچکەیە دەفەرموون ئەوە مەعفووە، بۆیە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای دەفەرمێ ذا القول ئەو قەولێک کە لە مقابلەکەیتی دەفەرمێ چیە ئەوە خاوێنە پیس نییە. لەکنەنگۆ بە نەجەس نووسرایە وكذا في قول نجس لای من نازم ئەگەر ئەگەر عیبارەتەکان گوتمان زۆرینە زۆر لە زانە جیاواز لە نێوان نەجیس و نەجەس ناکەن ها ئاگادار بن ئەوانەی جیاوازی دەکەن بە نەجیس و نەجیس ئەوان فەرقی پێ دەکەن. ها ئا هەندەکەی جیاوازی پێ ناکە هەر بە یەک شت دادەنێتن ئە والله اعلم کەوا ئەوە یعنی پیس نییە ئە ئەوجا ئەو ماء الراکدەش با ان شاء الله ئەو بمێنێ بۆ دەرسی داهاتوو لەبەرئەوەی ئەوی تریشمان دەمێنێتن وصلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.